بە مەبەستی بەشداریکردن لە هەڵبژاردننی ئەنجومنی پارێزیەکانی عراق و ناسندنی لیستیتهاد ئەهل نینەوە ژمارە 1 سووارکاندیدانی ئەملیستستا لە سنووری قەزای مەخمور خۆیان ناسان بەڵام دەبی ئەمجارە خەلکانك باوران پێویبی کە خەلکانێکی باش هەڵبژێرن بۆئی بستە ئەنجومی پارێزگایینەوە بۆی دیفاعکە من لە مافەکانیان ئێمە پرۆژەمان زۆر لە پرۆژە خزمەتگوزاری. بۆ ناوچەکانمان لە ڕووی لە پرۆژەکانی کشتتو کاڵ، ئەمە بخۆمانکە بخۆم ێک لە فەلاحکان گرفتمان زۆر لە ڕووی کشت و کااڵی، ئەمە ئینشاالگە بچینە ئەنجومەن ئەو گرفتانە چارەسەر دەکەین. بە حکمی ئەوەی ئەمە ماوەکە کە ناو خەڵک دەگەڕێن و سەردانیان دەکەین. ئستی جابش زۆر باشە. بەنسپەتە من لە هەموو لایەنەکانەوە، استیدداابەوە ئەادان پێدامە خەڵکانشی زۆرج ئەمجاە بە جۆشخۆش بە دەستنە سەر سنوورەکانی دەنگداکاندیدانی لیستی ئتححاد ئەهل لەینەوە لە سنووری قزای مەخمور و تیشیان پردی پەیوەندی نێوان هاوڵاتیان و دام و دەگاکانی حکوومەت دەبن و بۆ زیاتر جێبەجێکردنی پرۆژەی خزمەت گوزاری لە سنوورەکەیان و هەموو هەوڵێکیش دەدەن لیستەکەیان زۆرترین دەنگ بەدەست بهێنێت. من وەکو و خانوادهی شعید بەشدار خۆم کاندید کردووە بۆ ئەوی خزمەتی شارەکەم بکەم هاوڵ بدەم هەموو توانای خۆم بخەمەگەر لە بۆ خەلی مەخمور و گوێر و کندندێنا و قەراز ودیبگا بەڕاستی خڵکەکەمان هەمویان بێبشن لە هەموو خزمت گوزاریا چی ئەنجیم حافزەی نینەوەکە پێویستە کاندیدمان هەبێ شەڕیان بۆ بکە لەوانە جوتیارەکانمان هەموو بێبشن لە پێداویستەکانی کشت و کاڵ لەوانە. بەشی تەندروستتیمان زۆرخراپە نەخۆشخانەکی گەورەی تێدانیە شاری مەخمور و دەوروبەرەکەی لەوانە خوێن کارەکانمان پێویستان زۆر بە دامەزراندننا هەتا ئێستا کە وەکوو پێویست کاریان بۆ نکراوە گەر بتوانم متمانی خەڵک بەدەست بێنم هەموو توانایکی خۆم بخاممەگەڕ خزمەتتی شارەکە و دوروروبەرەکەی بکەم نامجل انتخابی ماتی ئەخدم ئەبنا مدیەتی کاف بدون ئەی تەفریقا بدون عی تایفیە و ئەخدم ئەبنا قضاء مخمور والقوير وكنديناوه وقرات وديبكه خلال جولاتي لاحظت انه بهاي المناطق عندهم نقص بالخدمات عندهم نقص بال بالبنى التحتيه تفتقر لكثير يعني شغلات انه يحتاج المواطن الموصلي فان شاء الله في حاله انه فزت بالانتخابات سوف اعمل على توفير خدمات المنااسبة للموواوط الموسلي لستی تحاد ئەهل نینەوە ژمارە 130وار لیستەکە سەررجەم پێکاتەکانی سنووری پارزگای نەینەوە لە کورد و عرببوو پێکاتەکانی تر لەخۆ دەگرێت و بڕار وایە لە ڕۆژی هژدەی مانگی دوازەی ئەمساال هاڵبژاردننی ئەنجومنی پارێزگاکان لە پازدە پارێزگی عراق بەڕێوە بچێت قارەمان قادر کناڵی کرکو مەخمور،